شش ڕۆژ بە سەرلەشکرکێشی سوپای تورکیا و گروپە چەکدارەکانی ئۆپۆزسیۆنی سووریای سەرب بە ئەنکەرە بۆ سەر عەفرین تێپەڕی. هێزەکانی سووریای دیموکرات ئاماری ئەو زیانای جانی و مادیانەی بڵاو کردەوە کە لە ماوەی ئەو شەش ڕۆژەدا بەر سوپای تورکیا و شەروانانی یەکینەکانی پاراستنی گەلو هاوڵاتیانی مەدەنی کەوتووە. هەسەدا لە بەیانامەیەکدا وردەکاری لەشکرکێشەکەی تورکیای ئاشکرا کردووە و ڕایگەیاندووە لە کاتژمێر چواری ئێوارەی ڕۆژی بیستی کانونی دووەم. سوپای تورکیا بە هەمانگی لەگەڵ بەرەی نووسرە و گروپە تووندڕەوەکانی تر هێرشی زەمینی و ئاسمانی بۆ سەر عەفرین دەست پێکرد. بەپێی بەیانامەکە لە ماوەی شەش ڕۆژی شەڕ و پێکدادانەکاندا 136 ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆ لە نێوان سوپای تورکیا و هاوپەیمانەکانی و شەروانانی سەرب هێزەکانی سووریای دیموکرات ڕوویانداوە و 308 سەربازی تورکیا و هێزە هێرشبەرەکان کوژراون کە چواریان ئەفسەر بوون. هەروەها ئەحمەد فایز فەرماندەی لیوای سەمەرقەند کە یەکێکە لە گروپە ئۆپۆزسیۆنەکانی سووریا لە ناو کوژراوەکاندایە و لاشەی چوار لە کوژراوەکانیش لە بەردەستی هێزەکانی سووریای دیموکراتدان. ئەمە جگە لە تێكشکاندنی زیاتر لە دە تانك و ئۆتۆمبیلی سەربازی لەلایەن شەروانانەوە. لە ماوەی لەشکرکێشیەکەدا بۆ سەرکانتۆنی عەفرین تورکیا دەستی لە بەکارهێنانی چەکی قورس نەپارەستووە. سەدان موشەکی ئاراسێ ئەو کانتۆنەی ڕۆژاوای کوردستان کردووە. بەپێی ئامارەکەی ئەسەدا لەو ماوەیەدا تورکیا 699 گول لە هاوەنی ئاراسەی کانتۆنی عەفرین کردووە، هەروەها 191 هێرشی ئاسمانیشی ئەنجامداوە. دەربارەی زیانەکانیان هێزەکانی سووریای دیموکرات لە بەیانامەیەکدا ئاشکرای کردووە 43 شەروان شەهید بوون کە 8یان سەر بە یەکینەکانی پاراستنی ژن یەپەژە بوون، هەروەها 59 هاوڵاتی مەدەنیش شەهید بوون. سوپای تورکیا لە هێرش و بەلامارەکانیدا تەنها کانتۆنی عەفرینی نەکردووەتە ئامانج، بەڵكو هێرشەکانی هەردوو کانتۆنی کۆبانێ و جەزیرەشی گرتووەتەوە. لە کانتۆنی کۆبانێ هێزەکانی تورکیا بە چەکی قورس 3 جار هێرشیان کردووەتە سەر گوندی زۆر مەغار. لە کانتۆنی جەزیرەش سوپای تورکیا بە تانك و چەکی قورس تۆبارانی چەند ناوچەیەکی نیشتەجێبوونی کردووە کە بەهۆی ئەوە 3 کەس شەهید بوون و کەسێکیش بریندار بووە.